ماشاوانی لازیز واخت وەخل، من لەیلا دڵپەسان خەەوەی لە ئیمروژ و زاراوی کوردی خوارین پیشکەشتان کەم، دەستپك سااقەت تێ خەەوەەکان. داواکاری واگەڕ خستنەوەی پەروەدەی ترورە دککتترقاسم و پیشکەشێ پارلەمانە سوئیس کیا. خەراووی ڕەوشەیە تەندروستی سامانیاسین لا زنەندان. زیایکردنێ فشارەکان لەسەر زەینە بە جەڵالیان، واریگیریکردن لە چارەسایی پزشکی لەلایەن وەرپرسەی لێ زننددان ناوەندی یااز دەو. نوترین بەرهەمە دکتۆر باغرەپیری بڵاوبی دریجێ خەەوەەرەکان، داواکاری واگار خستنەوەی پارواندەی تۆرە دکتۆرقاسملو و پیشکەشێ پارلەمانە سوئیس کیا، ئای داواکاری خوۆی عراواگەر خستنەوەی پوەندی ترورێ دکترقاسملو واکووکردنەوەی زیاتر لەسه هزار واژو پیشکە شێ پارلەمانە سوئیس کرد ڕژەسهشما دوانزێ پارپار بەرامبەر ول دوژوانێ 2020 چواروەشون هەولو کوشانە بیوچانی ریخرا و ئاشتی و چندند کەس لە دسووزلی و ریبواری لێ، ریبا سے ڈاکٹر قاسم لو حلمت کوکرنوای واجو ارا وترور ناساندن پروندی ڈاکٹر قاسم لو وسر کافتن وکوتائی روسیو پیشکش سکریٹریای پارلیمان سوئس کریا لې حلمت 3508 واجو ارا وغرخصنوی پروندهګی ترور ډاکټر قاسم لو سکرټر ورین حزب دموکرات کردستان ایران کوو کړیا بریزیل میدیا پیروتی او رامیر خادمی ومبس را داسکردن داوا کاریګه پارلەمانە سوئیس ئامادەبین کە لەلایەن فابیان ملینا پارلەمانار و ئەندامی کومسیونە دەرەوەی سوئیس پیشوازی وەان کردیا لی دیدارە واوردی باس لەسەر گرنگی ئەو داواکاریە کردیا ڕیزدار ملینا ئی هەوڵێ ریخراوە ئاشتە وەقیم بایخ و وهااز واس کرد کە دەسکەفتە باش و کاریگەری عرای پیشبینی کریید و بدە خاڵی گەرە دەستپیکە پیاکردنە ڕیگا چارە و وازکرانت دەرەی لە تازێک لا وڵاتی لە سوی ئۆ3 وەڕوی گیشەڵێک کورد لە ڕوژهاڵاتی کوردستان. ڕێکخراوە ئاشتی لیبارە وەگەر داسخۆشی لا حزبێ دموکراتی کوردستانە ایران و ئەو کەسی لەکرد لی هەمەتە هاوکار و دەسمیت دەبوون سپاسە گشتتە و کەسەی لەکرد کە و داواکاریە واژەوکردن و وەدەم داواکاریەگەیان و چینە. هەراوی ڕۆژێ تەندروستی سامانیاسین لا زننددان، لا بەیانییە کە ڕژە سیزدەەیە پارپارت بڵاوکریاەوە ئەحمد ڕضا هائێری زیندانی سیاسی لا زندانی قزل حسار اعلام کردکێ. ڕی ناردنێ جواو لەلایەن پزشکی دادوەریە و، سەبارەت و ئەوەی کە سامانیاسین توانای منن لە زننددان نیرێت سەرپەرستیاررە زننددان هی جواوی گووا پزشک و بنەماڵگەی سامانەیە سو تەنیاوەتیەکە فزیشکی دادوەری دوای ئەنجامدانە گردبوونەوەك جواو و خۆی ئەرااییی داواکاریە اعلام کردیە. زدانانییاوەتیە کە هیمان لەلق لی کوولینەوە واوەکی لە هەڵژانیای خۆی ڕگە ناز کە دەسترەی وی پەروەنددە داشتدووی. هەری جوراوەتیەکە تەنانەت ڕیگەەوە سامانیش نەیانە کە لە جواوە کوۆمسیونە پزشکی ئاگادار بود و نووساسوەسسی ئەو بەریزەی لە عرابی ئاگاکردنە سامان و بنەماڵەگەی جوور ئەوە میننت کە مری تەماام نهەهینی لە ژیر نامی پزشکی یاسایی سەبارەتوا ڕۆژە تەندروستی سامان یاسین دریایی. هاری داوا لە هاوڵەتییل کرد بەرامبەروە داوای سامانیاسین ناارزایەتی نیشاندن و ڕیگەنیان داقیی تک هزاران کەسپن سامانێ سیدی ناسریا و سامانیاسین موزیکساز و ڕەپڕێک خاڵکی کرماشان و نیششتجی تێران لە ڕژی یەکشەمەدای بەرانێ 1940 یک خری وا مود پشتیوانیکردن لە ناڕایەتی و نیشاندانەکانە سەر هەلدانە ژینە لە ماڵەگەی خۆی لەلایەن حازەکانە ڕژیممە و داسوەسەر کردیا و دواتر و تۆمەەت محربە لەلایەن دادگایە گشتی و ئەقلڵابە تێرانە و وە حکمە عێام وەسەری سەپیا و وەشونی ئی حکما لەلایەن دیوان بای گوڵاتە و هەڵەشیەوە و لە آخرین بڕیار حک پ سال دوورخستنەوە وەسەری سەپیا. دەس وەسەرکردێ پنج چا وڵاتی لەلایەن حازە سەررکوتکەەکانێ ڕژیم و، دریژی داس سەرکردنێ هاوولاتی لە کورد لە ڕژحڵاتی کوردستان لە ناو دو ڕژ پنج هاوولاتی کوردی خڵکی شارشنەوە لەلایەن هەازە س کووتکارەکانی ڕژیمە و داسوەسەر و وەرەوشی گنادیار بریانە و پێی راپۆتێ کوردبا شوەکی ڕژە چوارشەما سیزدەی پارپار حازگانێ ڕژیم ووابی بەلگەی یاسایی حلاامماتکردەە سەر ما ادریسه کارساز لە شنو و داس و ساریکردە. hazardous regime ha waqt Muhammad Rasulpur kur Mustafa khalk awai ko naqalai sarwashar shunu kamal ugabi kur Hussein khalk awai balagiri sarwashar shunu 18 تاسوس سر کړنه la laitaraw ha waqt Salima zul رن و ساابێ زۆڵقاررنین خەڵکە ئەوایی حەسەن نورانششنن و بەگەر هەلاامات حزە س کووتکەرەکانە ڕژیم ئەر سەرماڵەگەیان لاشن و داسسەر کردیانە. حازەکانە ڕژیم وابی بەڵگەی یاسایی هەڵامماتکردە سەرماڵ ئی هاوڵاتی لەو وەشونی داسۆسەرانکردن و وەرە شوی گنادیار بریانە. جیوەتنە کە تایررنگگە سەبارەت وا مدوێ داسسەرکردن و و تۆمەەی لەکە خەریاسە پاڵەئی پنج هاوڵاتیە زانیاریەك لە وەردەست نییە. زیایکردێ فەشارەکان لەسار زەینەبێ جەلاالیان و ریگری کردن لە چارەسەری پزیشکی لەلایەن وەرپرسەی لە زننددان ناوەندی یاست، زینەبێ جەڵالیان زندانیە سیاسی کوردو، تانیو جنه زندانی سیاسی کلهلین کومر اسلامي او حکومت زندان هرای هری و سری سپیاس و موضوع جان فریک ایران نه خوشخنه زندان بریاسو و به سردان کردن پزشک پسپریک اراز زندان بریاسو و, و په راپورت ناونده مافه مروی ایران نوبریا فر وقته و جان للی راس یو نالید بە گوارپرسی لە زندان هیچ ڕیوشونیک ئەرا چارەسەرکردن و کلکردنی یاران ناخۆشخانێک لا دەیشت زندان و سادان کردنێ پزشکی پسپڕێک نەگر نەسەوەرو و وی کارە هەولڵ شنجدانی دن. لە مانگێ زاردان تیممی لکوڵینەوە لاوەپرسی لە اطلاعات ووبە لە دەفتەر زندان ناوەندی یاست، بەگەەری کووە بین و داوا وەلی کردوون کارە چارەسەرکردنێک گیچەلە پزشکیەکانی نامەی تەوبە بنوستێت، ناابرییا وەگەر ڕاتکردنەوەی ئی داواکاریە چارەسەری وچەودوریری پزشکیوە مافر ڕەاوی خۆی زانستییە. زانداربوونێ مناڵی کولبەر لە سنوورێ ساەردەشت، ی کولبر خک سرداش و ناو محمد علی پ ساله لە وخته کولبری لا سنوورگانه ایشاره و تقیی راسو راس حه چکدارگانه ایران زامدار و و موع سختی زامگانی یو ارا ناونندنده دررمیگانه عروومیا کل کردیا وپی راپرتې ریخراو مااف مرویی هەنگاوڕژه چوار شما سنزه پرپر 2014هه چکدارگانه ایران جیگر لا سنووره گرەشیره سررداش تەقل لە ژمارەی کوورلبەرکردن و لە عاکامی کولبری پ ساله وناو محمدە عالی و سختی زاندار بیو. وە قەی سرچاوك ئاگادار محمدە عالی لە پشتەوە دراسەوە داستریژی گولو و و گولگە لە دوای ئەوەکە داس جگیری لە بەش زگە و دەچیە و زانارریەکان باس لەەوەکنکە ئی مناڵە کووربە جگیری لە دەستست. محەممەد علی و مەبستە چارەسەری پزیشکی ئەرا ناوەندە دەرمانیەکانە رومیە پراس و ئیررنگە لەژیر چودیری پزیشکە نوتر بەرهممە دکتۆر باقر پیری بڵاووی، کە تا تازەی دکترە باقر پیری وناو ئاسکرمانشااهان تاکرمانشا کومەلێک میینەوانی و باوت تاریخی و میجووییەکە لەلایەن انتشارات نشته دڵانە سنا لە سی6 لاپەرڕە چاپو بڵاووی، کرمانشا هەان تاکرمانشا چندندین دەمەتەقەی ئەدەبی ومەقالەی زانستی و علمی لەسەر تاریخ و ناسنامە و فرهنگ کرماشان لە خۆیگری هدە دەمەتەقش یو کەر وتەلیلی لە باوێت تاریخ و فەرهنگ و شعر و چیرروک و ناسنامە و سیاست لی کتابوە بڵاوە کە بڕێک لان دەمەتەقەی کەسانێک جوور ئاکۆ جەلیلیان دکتتر محممەد ئەلی سلتانی نەمر ئەلیە شەفی دەروشیان، و ئەاردەشیررە کشاوە زۆر نەمەێ زەحمت کیشە، دکتر باغرە پیری خاوە چندندین بەرهەمت ترە کە پیشتر بڵاو بینە، جوور کەتابێت جوغرافای تاریخی پالنگگان کە کتابێت تاریخی و میینەوانیگەوە بڕێک سەرچاو و بەڵگەی میژویی لە خۆی گرتیە، کەتابێت تەوالدە دیگر کە لە فداکاری و درسوزی ماموستایك ئەرا نجاتە گیانە شاگردەیلی لە لافاویێک باسکەیت. سی پرارپره 4 خوری و بەشداری سردان کەس لە شاعریلو نویسریلو روشنهریله شارهکرماشانشاادگیان هررسین سنه و ایعلام لەتابستمی کشی و لەسەر کتابوله کرمانشاان تا کرمانشا پردە لادریاو کفه ورچ و خوینیلو دوارله بوته تاریخی و فرهنگگی دکتور باقرره پیری خلک کامییاان او مامستای میژو او ریوبر ناونې مینووانانی، و کوردستان لا سەس و ئیررەنگیش نیشتەجی شارە سنس. تەماشاوانی لازیز وا هاوکاری هاورێ لەێم خەورەی لە ئیمروژ لە کردکانەڵە و پیشکەشتان کردیم، ئیوەیش شوێنین خەوەرە و زانیا ڕێگەنددا واڕی تووڕێک کۆمەڵێت یێگانە و ئەرامان کرد بکەین، بنیینە خێرو و خۆشی.